فراکسیۆنی یەکێتی و سۆر عومەر ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە گەشتی هەواڵەکانی ساعەت 8 کەناڵی ئاسمانی پەیام داوودی پێویستە فراکسیۆنی یەکێتی لە بری دیاریکردنی وادە بۆ دیاریکردنی دەستەی سەرۆکایەتی فشار بخاتە سەر حیزبەکەی تا نەبێتە بەرپرس لە بەردەمپێکهێنانی حکومەتدا. سۆر عومەر وتیشی فراکسیۆنی کۆمەڵ ماوەیەکی زۆرە هەوڵی چارەسەرکردنی دۆخەکە دەدات، بەڵام پێی وایە بەبێ تەوافوقی سیاسی لە نێوان سەر جوملەیانەکان ناو قەیرانە کۆتایی نایە. هەرەوەش وای کردووە چاوەڕێ بکەن. ئاماژەی بۆ ئەوەش کرد ئەوان وەکو فراکسیۆنی کۆمەڵ ئامادەی هەر هەڵوێستێکن و هیواشی خواست هەڵوێستەکەی فراکسیۆنی یەکێتی موسایەتی سیاسی نەبێت. بەڵێ، بە ناوی خوای بەخشندەی میهرەبان، ئێمە پێمان وایە ئەو قەزیە دەمێکە وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی هەڵوێستمان ڕاگەیاندووە و هەڵوێستیشمان ڕوون بووە و دژی ئەوە بووین کە پەرلەمان بەم جۆرەی لێبێ و ئیرادە و هەیمنەی پەرلەمانتار بکەوێتە ژێر دەستی لایەنەکان. بەڵام بەداخەوە وەک بینیمان پاکێجی پێگێنانی دەستەی سەرۆکایەتی پەرلەمان هاوتا کراوە لەگەڵ پێگێنانی کابینەی نوێ کە فشارمان کردووە و داوامان لەلایەنەکان کردووە و بێدەنگ نەبووین لەو دۆخە. بەڵام بەداخەوە ئەوەی کە بەشێک بۆ لەو دۆخە و هۆکار بۆ ئەوەی کە تا ئێستا دەستەی سەرۆکایەتی و کابینەی نوێ پێگنەیە نایشارینەوە یەکێتی نیشتیمانی و پارتی دیموکراتی کوردستان بوون. پێم سەیرە بەڕاستی فراکسیۆنی یەکێتی نیشتیمانی لەم کاتە دێتە دەنگ و دە ڕۆژوادە دادەنێ. لە کاتێکا باش دەزانین دەبوو فراکسیۆنی یەکێتی نیشتیمانی پێشتریش و فراکسیۆنەکانی تریش هەڵوێستیان لەسەر لایەنەکانیان هەبوایە کە بەربەستن لەبەردەم پێگەنانی کابینەی نوێیە و دەزانین، هەمومان دەزانین گرفتی جێگری سەرۆکی حکوومەت، دواتە سەرۆکی پەرلەمان، 2000 هاتە سەر وەزارەتی ناوخۆ، وەزارەتی پێشمەرگە و بردنەدەرەوەی ئەم پرسە لە هەرێمی کوردستان وای کرد کە ئێستا دۆخی پێگێنانی کابینەی نوێ لەم قەیرانە گەورەی هەرێمی کوردستانی تێکەوتووە، قەیرانی نەمانی پارە و نەمانی موچە و کێشە لەگەڵ بەغدا بێتە سەر ئەوەی کە فراکسیۆنەکان بەداخەوەی لە موانەی کە بۆ خۆیان بەشێکن لە لوعبەکە بێن وادە دابنین لە دە ڕۆژدا. ئێمە پێمان وایە ئەم پرسە بە یەک فراکسیۆن حەل نابێ و بە هەموو فراکسیۆنەکان حەل دەبێ و ئەو ماوە زۆرەش کە تێپەڕیوە و دەژمێر درێ 167 ڕۆژە چاوەڕێی تەوافوقی لایەنەکان کراوە. ئەگەر نا پاکێجی حکوومەت و پەرلەمان پێکەوە گیر نەدرایە، کێشە لەسەر چەند پۆستێک نەبووایە و دەیزانین پۆستەکان لە نێوانی کێ و کێیە، کێشەی لەسەرەوە کێن موسەبیبی ئەوەی کە جدینین لە پێگێنانی حکوومەت و هەڵبەتە ڕێزمان هەیە بۆ هەموو هەوڵێک و دەستخۆشیشمان هەیە بۆ هەر هەوڵێک کە مەسەلەی پێگێنانی دەستەی سەرۆکایەتی، هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتی و پێگێنانی کابینەی نوێ خێرا بکە. ئێمە پشتیوانی دەکەین و ئەگەر ئەوانە جددین لە مەسەلەی هەڵبژاردنی دەستەی سەرۆکایەتی پەرلەمان، هەر بەیانی ئێمە ئامادەین بچینە بینای پەرلەمان و ئامادەین لەوێ بینەوە. ئێمە نین بەربەستین. ئەوانەی کە بەربەستن بۆ خۆیان داوا دەکەن پێ بێ لە کێ داوا دەکات؟ لە فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی ئێمە هیچ کات بەربەست نەبووین و بەربەست نین بە پێچەوانەوە. ئەوە ئێمەین کە بەردەوام هەڵوێستمان هەبوو. بەڵام دەزانین تەنیا بە فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی یا تەنیا بە فراکسیۆنی یەکێتی نیشتیمانی یا پارتی دیموکرات یا بزوتنەوەی گۆڕانی یا یەکگرتووی ئیسلامی ئەم گرفتە حەل نابێت. دەبێ هەمووان پێکەوە. تەنانەت قسە لەسەر ئەوەشەکە من لە کۆبوونەوەی دووشەمەی ڕابردوو کە دانیشتین بۆ هەمواری پەیڕەوی ناوخۆ هەر حەبدە لیستەکەی لێبووە لە دانیشتنی لیژنەی هەمواری پەیڕەوی ناوخۆ داوام کرد کە وەکو فراکسیۆنی کۆمەڵ ئیسلامی داوام کرد هەموو فراکسیۆنەکان ئەوە یەکی سێ تێپەڕی با هەڵوێستێک بنوێنین لە میحراجی ئەم واقیعەی هەرێمی کوردستان دەرپێن لانی کەم دەستەی سەرۆکایەتی هەڵبژێرین. هیچ فراکسیۆنێک وەڵامی نەبوو و هەڵوێستی نەبوو و باز لەوە کرا کە هەڵوێستی 88 پەرلەمانتارەکە بەو دەردەبرا کە لایەنی یەکەم محاسەبەی پەرلەمانتارەکانی کردووە هەڵوێستەکەی پێشووی